پەنجەرەکەم چاوەڕێتە ئەبێتە ئاوێنەی عیشقی بە هەناسەی خۆت دایپۆشە باوەک دڵم ئاویش نەشکێ پەنجەرەکەم چاوەڕێتە ئەبێتە ئاوێنەی عیشقی بە هەناسەی خۆت دایپۆشە باوەک دڵم ئاویش نەشکێ پەنجەرەکەم چاوەڕێتە وەک نمەی باران لێی بدەی ژوورەکەم ئەبێتە فێردۆس ئەو کاتێک کە ساری گەدەی پەنجەرەکەم لە خۆم زیاتر بەتاسەوە بیرتەکە لەو ساتەوەی بۆنی کردووی باسی هیچ باخچەیەک ناکە پەنجەرەکەم چاوەڕێتە ئەبێتە ئاوێنەی عیشقی بە هەناسەی خۆ دایپۆشە باوەک دڵم ئاویش نەشکێ. پەنجەرەکەم کە ئەبینێ لە خۆشییا بۆڵاکە وەک ئاسمان ئەستێرەگرێ وەکو باران سەماکە پەنجەرەکەم لە خۆم زیاتر بەتاسەوە بیرتەکە لەو ساتەوەی بۆنی کردووی باسی هیچ باخچەیەک ناکە پەنجەرەکەم چاوەڕێتە ئەبێتە ئاوێنەی عیشقی بە هەناسەی خۆ دایپۆشە باوەک دڵم ئاویش نەشکێ.